ماوەی زیاتر لە دو ساڵە قەیرانێکی سەختی دارایی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە، ئەوەش بە هۆکاری نەبوونی و پاشکەوتن و کەمکردنەوەی موچەوە. ڕۆشنبیران و مامۆستان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی نایشارنەوە کە کاریگەری قەیران وای کردووە تاک بە تاکی کۆمەڵگە تووشی لەبیرچوونەوە و تووڕە بوون ببن. یەکی خۆم جارێ فکرەکە مەڵێم لەوەیە چیسە لە فکرم بڕوات و ئاگام لە خۆم لەبێ ئەمیلحانی دەرونی لەوە زیاتر چیە بێ خەڵک خەڵکەکەی بێزار بووە لەم وەزعەیەوە خەڵک تێی کەوتووە لەم ڕاسخ خاستن ئەو کار بەدەسانە فکر بە کەس ناکەن بەس فکریان لە خۆیان زیاتر لە کەس تر نییە. هۆکاری ئەم قەیرانداراییە وای کردووە کە خەڵ تووڕێ و بێتاقەتە چش لەبیرە چێ تر لە کێشە کۆمەڵایەتەکانە دروستە بێ بۆ ئەمنە لە بازارە کێشەی دەرونی دروستە بێ در هەموو شتەکان بە گوێرەی ئەو شتەی کە ڕوئەدا بێگومان هەموو شتێک تاسیرەکا تاسیری هەیە لە تووڕەبوونی ئەو کەسە بیرچوونەوە تاسیری خۆی هەیە. تۆ وەرە بڕۆ بازار ساحب دوکانەکە وا جوابتەیەتەوە خەریکە یا بەسەرتە چکە بۆ لە بڕۆی کە هیچ دەست ناکەوێ کرێکەی بۆ دەرناێنێ بە تاکیت وڵا زۆر زۆریش وەرە ئێستا ئەو هەموو کوشتن و بێزاری و خۆکوشتن و ڕۆشتنە سەفەرکردنا ئەمووی چییە؟ ئەمووی بێزاریە. لەسەر کاریگەریەکانی قەیرانی دارایی پسپۆرێکی دەرونی لە سنووری گەرمیان نایشارێتەوە کە هەڵچوونی دەرونی و هاوکات تووڕەبوون و ناجێگیری باری تاک بە تاکی کۆمەڵگە بە بەراورد بە ساڵانی پێشوو ڕووی لە زیاد بوون کردووە. بە تاکید قەیرانی دارایی کاریگەری خۆی هەیە لەسەر دەرونی هاوڵاتیان. قەیرانەکە وای کردووە کە ڕێژەی هەڵچوون و دەڵەڕاوکێ زیاتر لە ناو کۆمەڵانی خەڵکە بڵاو بێتەوە بە تایبەتی دەڤەری گەرمیان. بەپی ئامارەکان ڕێژەکانی ئەم ساڵ بەراورد بە ساڵی ڕابردوو زۆر زیاترە لەوەی کە پێشبینی بکرێت. ئەگەر لە بیرچوونەوە بە تەنیا پەیوەندی بە خودی مرۆڤەوە هەبێ، بەڵام خەمۆکی و هاوکات هەڵچوونی دەرونی لە کاتێکدا هەر تاکێکی کۆمەڵگە تووشی بێ کاریگەری لەسەر تاکەکانی دیکە دەبێ و ئەو کات ڕێژەی تووند و تیژیش لە کۆمەڵگەدا زیاد دەبێ. هاوڵاتیانیش دەڵێن تەنیا حکوومەت بەرپرسیارە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.